هۆکاری گرانبوونی بانزین چییە؟ ڕادەستکردنی نەوت نرخی بانزینی بەرز کردەوە. بڕیاری ڕادەستکردنی نەوتی هەرێم بە بەغداد لەگەڵ خۆیدا جێگیربوونی نرخی بانزینی کۆتایی پێهێنا و نرخەکەی لە هەولێر گران بوو. دوای 5 مانگ لە جێگیربوونی نرخی بانزین لە شاری هەولێر نرخی بانزینی نۆرماڵ لە 890 دینارەوە بەرز بووە بۆ 925 دینار. حکوومەتی هەرێمی شەشتا بەڕوونی هۆکاری گرانبوونەکەی ئاشکرا نەکردووە. بەوتەی بازرگانانی بانزین لە شاری هەولێر گرانبوونی نرخی بانزین پەیوەندی ڕاستەخۆی بە کەمبوونەوەی بانزینی نۆرماڵی حکومی هەیە کە نرخی 1 لیتری بە 750 دینارە. پێشتر ڕۆژانە 27 تانکەر بۆ شارەکە دابین دەکرا، بەڵام چەند ڕۆژێکە بڕەکە بۆ نزیکەی نیوە کەم کراوەتەوە، تەنیا 17 تانکەر دەگەنە شارەکە. گرانبوونی نرخی بانزین لە دوایەوە هات کە بڕیارە هەرێمی کوردستان ڕۆژانە 80000 بەرمیل نەوت ڕادەستی بەغداد بکات و 50000 بەرمیلیش بۆ بەرهەمی ناوخۆ بەکار بێنێت. بەوتەی وەزیری سامانە سروشتیەکان لە هەرێمی کوردستان 232 پاڵاوگە هەیە کە تەنها پاڵاوگەکانی لاناز و کار و قەیوان یاساین، سەرجەم پاڵاوگەکانی دیکە نایاساین بە گوێرەی بەدواداچوونەکانی کۆباس. پاڵاوگە یاساییەکان ڕۆژانە توانای پاڵاوتنی زیاتر لە 256000 بەرمیل نەوتی خاویان هەیە، بەڵام تەنها لە 11 توانای خۆیان بۆ پاڵاوتنی نەوتی حکومی دابین کردووە. گرانبوونی نرخی بانزین لە بازاڕەکانی هەرێمی کوردستان هاو کاتە لەگەڵ دابەزینی بەهای دۆلاردا، لە کاتێکدا مامەڵەی نەوت بە دۆلارە و فرۆشتنی بانزینیش بە دینارە. دەبوو نرخی بانزین هەرزان ببوایە، بەڵام پێچەوانەیە. پاڵاوگەکانی هەرێم نەوت لە بازاری ڕەش دەکردنەوە، هەندێک جار نەوتی ڕۆژاوی کوردستانی وەردەگرن، هەر بۆیە جگەلەوەی کە بەگرێ بەس دەیدەنەوە بە حکوومەتی هەرێم سەرجەمی لە بازاری ڕەشدا ساغ دەکەنەوە. لە ساڵی 2016 نرخی 1 لیتر بانزینی نۆرماڵ 500 دینار بوو، لە ساڵی 2018 نرخەکەی بەرز بوو بۆ 650 دینار، بەڵام ئێستا نرخەکەی لە شاری هەولێر بە 925 دینارە و لە سلەیمانی بە 900 دینارە. بەوەش بەراورد بە 10 ساڵ پێش ئێستا زیاتر لە 140 بەرز بۆتەوە. هەرێمی کوردستان ڕۆژانە پێویستی بە زیاتر لە 6 ملیۆن لیتر بانزینە، بەڵام حکوومەتی هەرێم تەنیا 1,480,000 لیتر دابین دەکات. لە دوای بڵاوبوونەوەی هەواڵی ڕادەستکردنی نەوتیش ئەو بڕەکەم بۆتەوە بۆ 1,120,000 لیتر، ئەوەش نرخی بانزینی بەرز کردوتەوە.